لە کۆبنەوەیەکدا لە بەرگە ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک بەڕێوە چوو، پرسی ڕزگاکردنەوەی حەویزە لەسەر ئاستێکی باڵا لە نێوان هێزی پێشمەرگە و هێزەکانی هاوپەیمانان تاوتوێکرا. لە کۆبنەوەکەدا جەخل لەسەر سەرکردنەوەی هاوڵاوە بەشەکان بۆ شکستپێنانی داعش لە حەویزە کرایەوە. کەواتە کۆمەڵی پاڵپشتی گەورە بۆ هێزی پێشمەرگەی کوردستان بوو، و دەتوانم بڵێم دەستپێکی سەرەتایەکە بۆ ئەوەی کە وردە وردە شەلەلی هێزەکانی دوژمن بکەن کە لە داهاتووە ئۆپراسیۆنی حەویجە دەست پێ. ئەمەلی موسڵ لە تەوابوونە و دوایەوە ئەمەلی تەلعفەرە کرێ و ئەمەلی حەویجە ژێسەکاری کاری لەسرە کرێ و مباشرەتەن دوای تەوابوونی ئەو ئەمەلیانە ئەمەلی حەویجەیە کرێ. حەویجە شوێنێکە ئەبایە پێش موسڵ کرایە، چونکە ئەوە هێزێکی داعشی گەورە کەوتۆتە پشتی هێزەکانی هێزە ئەمنیەکانی عراق. وەڕە بدنیاوە دەبێت تەنسیقە بێت لەگەڵ حکوومەتی مەرکزی، یعنی بەبێ حکوومەتی مەرکزی ئەو ئۆپراسیۆنە دەست پێناکە. دیارە هێزی هاوپەیمانانی شەر ئەو وتانەیانە بکە ئەبێت بە تەنسیق بێت لەگەڵ حکوومەتی ناوەندی. وەک لێ پرسیوانی بەڵای پێشمەرگە ئاشکرایان کرد لایەنی هاوپەیمانەتی نێودەوڵەتی لە کۆبنەوەکە پشتیوانی خۆیان بە وڵەکانی پێشمەرگە دووپات کردوەتەوە و ڕاشیان گەیاندووە بە هەموو شێوێک پشتیوانی پێشمەرگە دەبن بۆ شکستپێنانی داعش لە سنووری حەویجەش. عومەر غەریب، کورساد نیوز، باشووری کەرکووک.